روجی بیستی جوانی همو سالک روجی پنابرانی جیهانکا ببریارکی نتویی گرتوکان لسالی 2000 و بررسمی نسندراو. مبست لیات کرنوی او روجش پیشاندانی هاو سوزی لسر آستی جیهان با پرسو چیشه پنابرانو آوردانوی لقباری چیشکو زیاد کردنی هاو کارکان با عرسته کم کرنوی خمو آزارکانی پنابران. اگر او رگل امرکانی کمیسیونی بالای پنابرانی سر با نتوی گرتوکان لسالی رابردو دابدینوا دبینین که زیاتر ل 600 هزار کس. داوای مافی پنابرتیان ل 44 ولاتی جیهان کردو نزیکی 400 هزار کسیشان لو جماره داوای مافی پنابرتیان ل یکیتی اروپا کردو. سبارت با ولاتانش که خلقکانی زورترین داواکاریان پیشکش کردو سوریا لرزبندی یکم دایو نو لسدی همو پنابرانی جیهان پیک دینه. بینرانی تیشک تیوی سلاوتان لیبیو او کاتتان باش. هر وقت یاگادارن امرو روژی جیهانی پنابرانا. بونه او روژوا. امرو لتیشک تیوی با برنامه ای که تایبد لخزمت ایوی خوشویست دین باس لگرفت و آستنگکانی بردم پنابرانی کرد دکین. حالبت امشو زیاتر آورد دینوا لپنابرانی سیاسی کرد لولاتی ترکیه و هر امشویش دو کس پنابرانی علی خلیلی پنابری سیاسی کرد لترکیه و داودی مصطفی نجات پنابری سیاسی کرد لترکیه لرگی تلفون و لگل منده بنو هر وها برایس شریفی بهروزیش چالکی سیاسی و برپرسی میزگردی ایران امشو لو برنامه دار لگل من بشدار دبه لرگی سکایپا هر وکی دزانن ولاتی ایران بهوی او زخت و گشارانه که بردوام رژیمی کمر اسلام ایران با سر چالکانی بوار جور بجورکانی هنوا خلکانی که زور سالانه ولاتی ایران برو هندران بجدیلن بلان بر لوی که بگن او ولاتی که بو خویان دی خوازن لترکیه و یونانو زور جر لولاتانی دی کش گرفتو آستنگی زور گوریان بود دروس دبه و تناند که تک دگن ولاتانی دل خوازیش زور جر مافی پنابرتیان پی نادره لگل چشو آستنگ برو رو دبنوا و تناند پاجوی که مافی پنابرتیش وردگرن لگل کوملگ آستنگی جیان لولاتانه برو رو دبنوا بو تاوتو کرنی همو او پرسانا میوانداری و خوشویستانه دکن که لسرطای برنامه که دا باسم کرد سرطا علی خلیلی پنابری سیاسی کرد لترکیه وردگرین که علی سلاو لیبو او کاتد باش سلاو لخود خوکاتد جواش که علی بفرمون که بگشتی چیشه پنابرانی کرد بطیبتی باو پیه که جناب لولاتی ترکیه چیشه تن چیه چه آستنگ اکتن لبردما و استاکل چه برو دو خیدن پیش روی که برو من لسرباس پنابر آوانه پیش اکی به خیراتن شریف بهروز ایکم نوینر هادکی لولات امریکا و کانادا بله کل جمال براستی پنابر هل نوی خوی ده نوی خوی ده دیاره پنابر بخوی یعنی انسانه که به دفعاته براستی چه دفعاته کشنه نه لیره مسئله پنابر لیره براستی دچار مشکلات روانی، روحی، مالی گلک مسائل دیده بر لبه برونده اجرا احتیاج به کسی که پشتیوانی لبه کرد او پشتیوانه جی براستی لازم به هنده به طیبتی تنور سیاسی و آوانه ریخراو انسان دوست و به طیبتی او حزبانه پشتیوانی لوان بکن بله باشه دوخی استاتن لچه دوخ اگدن و لچه وضع اگدن حال وضعی پنابرانی
کورد به تایبەتی لە تورکیا چۆن و ئێستا کە لە چ بارودۆخێکدا بەسەر دەبن؟ وڵک هەک جەمال وەزا پەنەبەری کورد بەڕاستی زۆر نەخۆشە چون بەڕاستی پەنەبەرش کورد سیاسی به تایبەتی لە تورکیا و ئەوانە لەگەڵ گیروگرفتەکە بوان هاتکە پێش ئەوانە بەڕاستی ئیرۆ پەنەبەری کورد ماوای که زور دور درش انگازی بکن که مصاحبه بکن وقتی گاوا مصاحبه عصبی کرن و اوانه آیا که قبول با یا قبول نبه گاوا کش قبول با براستی لگل تسکره که اوهی که تعین کشور با بو غلاط سوی رو برو دو با هر وقت او قد زانم وی وان دو مایکانه ده ام ده ممجی آقادان و جا آقادارن تنابر سیاسی و اوانه چون زوربه هم ده بیشن اون سر به وان حل دو حل لان حزب و کوماله و اوانه این او حزبانه براستی للیست رشتنه و اوانه هیچ ولاتک حاضر نیه پرونده و حل گره اون بشن بو ولات سی لبره وی ام گل مشکل که گلی گلی براستی مزن رو برکنه بله زور باشا دەسمە خزمەت بەڕێز شەریفی بێهرووز چالاکی سیاسی و بەرپرسی میزیگرتیێران کاک شەریف کاک علی خەلیلی کە پەنابەرێکی سیاسی کوردە لە تورکیا و ئەندامی یەکێک لە حیزبە کوردەکانیشە و ئەندام بۆ لە نێو یەکێک لە حیزبە کوردەکانی دژبەری ڕژیمی ئیسلامی ئێران ئێستاکە لە تورکیادای و باس لەوە دەکات دەڵێ هۆکاری ئەوەی کە لە تورکیا ماونەتەوە وەرنەگیراون بۆ ئەوە دەگەڕێتەوە کە حیزبی دیموکرات و کۆمەڵەش لە لیستی ڕەشدان و بەشێک لە حیزبە کوردەکانی دیکەش لە لیستی ڕەشی ئەمریکا و ئوسترالیا و کانادادان ئەوە هۆکارە بۆ ئەوەی کە ئەوانە وەرنەگیراون بەو پێی کە بەڕێستان لەو بەردا چالاکیتان کردووە تا چەند ئاگاداری ئەو مەسەلەیە هەن و بەگشتی وەرگرتنی پەنابەر لە وڵاتانە چۆنە بە تایبەتی ئەوانەی کە بە کەیسی سیاسی سەر بە حیزبە کوردستانەکان خۆ تەحویل دەدەن وەک پەنابەر زۆر سپاس کاک جەماڵ منیش سڵاو ڕزمەیە خزمەتی و هەروەها بینەرانی بەڕێزی تیشکی لە هەر شوێنێکی کە هەن و هەروەها میوانی بەڕێستان لەو بەرنامەیە زیگای خۆیەتی لێرەدا پیرۆزبایی ڕۆژی پەنابەر لە هەموو پەنابەرانە بکەم کە لە هەلومەرجێکی زۆر خراپدا لە وڵاتانی زۆراو زۆر بەتایبەتی پەنابەرانی کورد و بەتایبەتی وانەی ڕۆژهەڵاتی کوردستان کە لە دۆخێکی زۆر خراپدا ناچار بوون وڵاتی خۆیان بەجێ بێڵن و ئێستا لە وڵاتانی دەوروبەریا لە وڵاتانی ئەوروپایی و ئەمریکای و کانادایی ئەوان مێشەزێن بۆی کە بتوانن بۆ لە وڵاتی سێوەمدا جێگر بن من بەشێک لە قسەکانی جەناتوانم جۆلێ بوو هاوکار لە کاک بەڕێزی میوانی بەڕێستا کاک ئەلیش هەروەها دیارە ئەو کە جوملە هەواڵەکان دەگرت هەواڵی زۆر ناخۆشم لەسەر دۆخی پەنابەری لە سەدەی ٢١مدا ٢٠ ئەویش ئەوەیە کە بۆ ١٥١ میلیۆن پەنابەر لەسەر تاسەری دنیایەدا لەو ڕۆژەدا پەنابەرن و ئەوە ڕکۆردێکی مێژوویە بە نیسبەت پەنابەر لە هەموو دنیا ئێمە لە شەڕی جەنگی شەڕی دووهەمی جیهانیشدا پەنابەرمان بۆ ئەندازێنە بۆ کە ئێستا هەمانەوە ئەوەش لەو دۆخەنا لە بار و ناخۆشە سەرچاوە دەگرێت کە لە ناوچەکەدا هەیە بەداخەوە و بەتایبەتی لە وڵاتانی وا کە جیرودەوە ئالودەی شەڕ بوو ناوێت لەوانە سوورییە کە بەشێکی بەرچاو لە پەنابەری کوردیشی تێدایە بەڵام هاوکار لەگەڵەوەش بەشێکی لەوە سەرچاوە دەگرێت کە سیاسەتێکی زۆر سەرکوت و زەبوزەنگ لە وڵاتانی ناوچە بەتایبەتی لە ئێراندا لەلایەن ڕژیمی کۆماری ئیسلامی ئێرانەوە لە ئارادای بە نیسبەت خەڵکی خۆی کە دژبەرانی خۆیان قبوڵ ناکەن و مەجبورن کە وڵات بەجێ بێڵن ئەوە دۆخێکی بەداخەوە زۆر خراپە و خەڵکیشی زۆری پەنابەر کردو نێواندا خەڵکیشی زۆری کورد کە یا ئەوانە لە نێو خۆی وڵاتەوە ئاوارەی دەرەوەی وڵات بوونە یان نەخێر ئەوانە لە نێو حیزبولانە سیاسیەکاندا چالاکی سیاسیان هەبووە و وایان بێباک بوت کە لە شوێنێکی تر درێژە بە خەبات و چالاکیان بدەن بەداخەوە جێروگرفت بۆ پەنابەری ١٠٠٠ زۆرە من ئەگەر ئیزن بدەن پرسیار بە پرسیار چون پێشەیە گریجیر و گرفت بۆ پەنابەر لە وڵاتانە هەر وڵاتی یاسا و
قانون تایبەتی پەنابەری خۆی هەیە و هەر وڵاتی بە پێی یاسا قانون پەنابەری خۆی هەڵسوکەوت لەگەڵ کێشەی پەنابەری دەکات. وڵاتانی ئەوروپایی بەگشتی لە حکومەتەکە لێچێت و پادانە یاسایەکی یەکگرتو بڵێن هەمەلایەنیان هەیە، بەڵام وڵاتانی تر وەک ئەمریکا و کانادا و ئوسترالیا بە جۆرێک دروستە سیاسەتی سەربەخۆی پەنابەری خۆیانە، بەڵام هاوکار لەگەڵ ڕۆژە لەو سیاسەتە پەیڕەوی دەکەن کە دەتوانم بڵێم کە لە وڵاتێک بەتایبێت لە ئەمریکادا ڕەچاو دەکرێ. ئەو کێشەی کە ئێستا لە ئەمریکا و کانادا و ئوسترالیا بۆ پەنابەرانە دەپێشێت کێشەی تایبەتیە کە دەتوانین بە وردی بچینە نێوی، بەڵام بۆ سەرچاوە دەگرێت کە ئەو توندکاری کە نسبەت بە پەنابەران بەگشتی لە وڵاتانە دەکراوە بەتایبێتی دوای کێشەی سەپتامبری 11 و ئەو یاسانەی لە وڵاتانە پەسەندکراون کە بە جۆرێک ئەو کەسانی ئەو پەناخوازانەی کە بە هەر جۆرێک پەیوەندیان بە حزبێکی سیاسی چەکدار هەبێ ڕێگەیان پێنەدەن بێنە وڵاتە. دەتوانم پرسیارێکی زۆر وامێکی زۆر کورت بێ بۆ پرسیارە، بەڵام دەچینە سەر لایەنە جیاوازەکانی ئەو کێشەیە، بەڵام ئەوەی دەتوانم بەگشتی بڵێم کە ئەوە دەگەڕێتەوە بۆ ئەو سیاسەتە پەنابەرێکی وڵاتانی گرتوویانتە بەردوای سەپتامبری 11 و کێشەی کە لە وڵاتە هاتوو پێشی شێشە ئەمنی. بەڵ کاگ داودی مستەفا نەژاد، ئەوی شار پەنابەری سیاسی کوردە لە تورکیا، ئەوی ئێستا لە ڕێگەی تەلەفۆنەوە لەگەڵمانە. کاگ داود، سڵاو لێبێ و کاتت باش. ئەلۆ. سڵاو لێبێ و ئەو کاتت باش. ئەلۆ. بەڵێ کاگ داود، جۆما لە دەنگتە. کاگ داود، پرسیارم لە بەڕێستان ئەوەیە کە باشە ئەو گرفت و ئاستەنگانەی کە بۆ پەنابەران هەیە لە تورکیا تەنیا پەنابەرانی سیاسی دەگرێتەوە یا ئەوانەی کە بە شێوەی ئاسایش هاتوونەتە دەرەوە و حەز دەکەن لە وڵاتێکی ئوروپایی ژیان بەسەر برن، ئەوانیش دەگرێتەوە یا ئەو گرفتە تەنیا بۆ پەنابەرانی سیاسیە؟ جەمال، دەنگی زۆر ضعیفە. وەڵا نازانم، من پرسیارەکەی دووبارە دەکەمەوە، نازانم ئێستا جۆر لە دەنگم هەیە یان نا. بەداخەوە وابزانم دەنگی من بۆ کاک داوت ناڕوە. کاک داوت، بەداخەوە تەلەفۆنەکە تووشی گرفتێک بۆ کەوا بوو دەگەڕێمەوە خزمەت بەڕێزکاگ شەریف بێهرووس. کاگ شەریف، هەر ئەو پرسیارێکە لە کاگ داودم کرد لە بەڕێزتانیشی دەکەم، ئایا ئەوەی کە ئێوە ئاگادار بن ئەو گرفتە تەنیا کە لە کانادا و لە ئەمریکا و لە ئوسترالیا هەیە تەنیا بۆ کەسانەیە کە وەک چالاکی سیاسی دەیان هەوێ وەربگیرن، وەک پەنابەری سیاسی دەیان هەوێ وەربگیرن، یا وەی کە بەگشتی وەرگرتنی پەنابەر لە وڵاتانە ئەستەمە و جیالەوەی کە کەسێک سیاسی بێ یا سیاسی نەبێ هەر گرفتی بۆ دروست دەبێ، یا ئەو گرفتە تەنیا بۆ پەنابەرانی سیاسیە؟ ئەگزەماڵ، کێشەکە دوو لایەنە. یەک ئەوەی کە بۆ خۆتان باش ئاگادارن و پەنابەرانی ژەوە باش دەزانن کە ئەو کەسانی وا کە دایانهوێ بێنە داوای پەنابەری لە وڵاتانی وەک تورکیا، لە وڵاتانی ئوروپایی و کانادای ئەمریکایی دەکەن، ئەوانە بەگشتی شانسی وەرگرتنیان لەلایەن وڵاتانی ئوروپایی و لەلایەن وڵاتانی کە پەناوەرگرن زیاتر دەبێت کە کێشەکانیان کێشەیەکی سیاسی بکەن، یا بڵێن کێشەکان وا لێ بکەن کە ئەوانە بەهۆی مەسایلی سیاسی و بەهۆی زەنجی ئاینی و بیروبۆچوونەوە توشی گرفتبوونەکە وڵاتی خۆیان بزیشتوە. یعنی ئەوانەی کە سیاسی ژنین ناچارن دۆسیەیەک ڕادەست بکەن کە بڵێن ئێمە کەسانێکی سیاسی بووین. بەڵێ، جا ئەوەیە کە لەنێو خودی ڕێکخراوی پەنابەرانی نەتەوە یەکگرتوەکانیش بەو جۆرەی کە من ئاشنایم لەگەڵی هەیە زۆرتر ئەو کەیسانە وەردەگرن کە کێشەکان سیاسی بێت. دیار خەڵکی تریشێ بە کێشەی کۆمەڵایەتی و دێت داوای پەنابەری دەکا و دەچێت بە وڵاتانیش، بەڵام بەعام کەیسی ئەوانە بەهێزتر دەبێت کە
بشوي چی سیاسی خو دناسین تاو خو ناسین علنی بیت نهنی بیت یعنی ما بس مو یک نهنی او یک اندامش نهنی ده یعنی چی سیاسی بو یعنی خیر بشوی چی از اشکرانه لګل یعنی چی سیاسی کاری کردو و او شانس لی یو ان زیاتر دک اول لا چی ولا لا کی تروا یعنی لولا و بسیاسی کردنی کیسه که به قازان دیو پناه خوازه یا بلا ملای چی تروا بسیاسی کردنی کیسه که به هوی او گرفتانه که پیشتر باسم کرد لولا تانه واکه این گرفتی پناه بری و هندی تون کردنی پناه بری به نسبت تانه خوازان هیا او چشان لیه بود روز دکا که للای چی یارمتیان دکا که رخرای و نتوی گلتون کام وک پناه بر وریان بگری وک پناه بر للای چی تری شوا او گرفتیم با ساز دکه که ولاتانی چی وگ امریکا و کانادا و اروپا اروپا ببورن استرالیا به هوی او یاسایی که به نسبت پنابران لبریان گرتو به همو پنابری چی همو سرتاسر دنیایا لبری سیاسی و اوانا چشایم با دوزده که وریان نگرن دیاره او یاسایانا تا یستاش لاروپا سخمجیر نبونه دیاره هند یک تون بونی سیاسی یعنی یاساییش لخود اروپا شاتو تا آرا و پنابر کمتر ورده گنزور به ولاتان چه شعب بوبی هیا و هنگه که دبین لهنده ولات هر او حزب سیاسانه که خوازیاری وکنی پنابر نو خلق و خوی انیسو پنابر باشه و حوصو کوتی هم باشه اوانه دن کم دیرنه و حزب راستیکان که بنو عق راستیستیان تیده و هاو که لگل وش تیجی پنابرن دینه سرکار با وش گرفتیم بود سازده که اوانه هده مجبوری اصانه جالگوری بسرده بیه بلام پنابرانی سیاسی لو مورد دا که با ماجم پیکرد لموردی کانادا و امریکا و استرالیا دا به تایبتی چشم با دروس بو و به تایبتی اوانی واسر بو حزب الله نه حزب الله نه کانادا نصراو بن حسابی هم بو بکره و هاوکال لگل واجه حزب الله نه نه به زوری چی درجی لگل شری تکداری لگل لعنی لگل حکومت یک به تایبتی لگل استاکباسی لان سیاسی کانی کود روش الله دکین لگل رژیم کمر اسلامی ها بوا و استاشر هزکانی تقدارن به زورک اوانا لگل براور کدن لگل یاسای پنابری اولات دا او حزبان دستنا او بلین او گروپا وکا اوانا شری تقداری دکن و هاوکات دان هبه رژیم یک به هوی تکو بلین به هوی شریک تکداری و بروخین یعنی نگه نخیر بگشتی هر به تمارو خاندنی رژیم یکن و اوش لیاسای پنابری ولاتانه دا او به جوری گرفت و پنابرانه سازدکا که به جوری سربو لعنانه بن و جاتسه هر رو با پشرام آجام پیه کرده بشیوی نهینی لیاسای او ولاتانه دا تنیا یارمتی کردنی پسوچی یعنی اگه تو کود بد من یارمتی و حزبم دعوه لفلان چون دتوانه گرفت بشکا دیاره دستی نسر و بشش که زور کز باسی لیست را شیان کرد بله لیست نسر و بشش بلا هم پیم خوشه که او ماماجه پیکر با که چشه که بزورتر بول لحنانه و که خویان به حزب چی سیاسی و ناساندو و او حزب سیاسی هنش به جوره چی لیاسه اولاته دا او یا و بر یاسای اولاته ده که اون که دلا ایم به هیت جوری هیزه چی سیاسی یا کسانی سر به هیزه چی سیاسی قبول ما که این که یک چشم به دیجی اولاته که هل گرپیه یا استاش هل دگرن باشه او بو هم اولاتانه یا تنیا بو هر به نسبت ایران و وادلن یا بو هم اولاتان وادلن بو اینا کسی که لأپوزیسیونی سوریه ده بو به دیجی بشار اسد چکی هل گرپیه و شاره کربه آیا او شره و یاسای ده گریه ولا امريكا ولا استراليا ولا كندا بهر بنستدير ما جنب فكر او يا سايخ وبو لان كردي كانوا بو لان ايران كان دا ندرا او يا ساي دوي شي شي سبتمبر 11 تون تركني يا ساي فنابدي لولاتا ويلي هاتك بجوريك او يا ساي انا بربلاو كان كا بيش بهم ولا يعني شي بقرن ك درجه بشرنيا گرفت به ولات خانی خویان ساز دکن یا دو تان دیگه گرفتیش ساز کن و او یاسای همو سرتاسریه بو همو پنابرگ او یاسای و چه که استان مثلا کسی بیه با سفرش بیتا کانادا بلای نگه هیچ گرفتی سیاسی شی نبی هر بخ سردانش بیتا کانادا یا امریکا لشون لداوانه مکی دا علی دا پرسن آیا تو دقل هیچ هیزه چی سیاسی پیوندید هبو که او هیزه بو گیشتن با آمنزکانی خوی لتون دو تیجی کلچی ورگر پید یعنی لویش دا تو اگه با سفریش بید لوی دا رسته که یا بسیاره که لیده که کبزانی تو اگر سر به حزب چی سیاسی و به هیجور پیشت نعلمی و هیچ پیوندیشی با ایران یا با ناوچه روشلاتی ناو راستو با کردوانی مثلا با اونهونه با دیرمه و اما او چشا لعنکانی تری کردشی لبحثکانی تریشی کردستان گرفتو تو با وینا پارتی و چشان
وجو حزب سرشي وهاو بمان أمريكا شو ك للا سرشي إيشان سرشي هريم كردستان وإيشان سرشي سركوماري العراق أو أنا بيستاش كيستابي لقلب لأمريكا ولا كندا وقفتان بوعته بيش بحكمه كلا حزب كان كاتشي لقل رجيمي بحث سيابلين حكومة العراق زاوان كارين بوني ورجيم ديكتاتوري ديكتاتورنيا لقل خلقي باش آخر أبقى بي لو سياسة كأويك أقر حر لانيك بدجي حكومة جيناواندي تشي هل قلبي وشريك ربي أو لا يعني أنا دكونا ليو أو ليستوى كبيش بيا طرف داران وهوا داران ولا ينقران واندامان وتسالاشان يعني بقرن كبيرنا أولاتا ويستاش كيستابي أوانيج لقل وشش بررونو هروك عقا دارن لا بريارکی سرورش حکومتی هریمیش که مسعود بارزانی در دکاوت که نسبت به بریار زور ناخوش و دل ناخوش و نگرانن و پیش به زور لبر پرسانی حکومتی هریم به تایبتی لعنت سیاسی کند جیری که سردانی آمریکا کنو پیوستی هم به ویزای تایبتی هی و آبچه شب برداوم لامریکا لکانادا شر هی و لاسترالیاش او حزبانه دگری تو. بله. دگرمو لای برز داودی مصطفی نجات بنابرای سیاسی کرد ل ترکیه کج داود دموی او پرسیاره ل جنابت بکم که هو کاری اوی که ایو بگشتی ایران تان بزیهشت بوشی دگرت و آیا او جانی ازتا ل ترکیه توشی بنابران هات و باو پی که ل وینکان دا امن زور زار ل لاپارکانی فیسبوک و ل لاپارکوملایت کان دا دی بینم لبردوخی که خراب دن زور جر من دگرن پنابران بشه وی جور او جور نارضایتی در دبرن ولامیان نادریتا و هوکاری اوی که ایران تان بزیهشتو با چه دگرتا و آیا مسئله که سیاسی بو یا اوی که هن کسانی کش که به هیچ هوکاری که سیاسی نتناند هر بو اوی که لأوروپا جیان بکن و او خلیایان هی بو اوی که بگن اروپا و واهز دکن که دگن همو خواست و ایدئالکانی خویان که کاته بگن اروپا تنیا لبر اوا رول دره و رول ترکیه و نیزی که چوار پین سال جیانیان به فیرود رو الولاتی ترکیه و یا الولاتانی دیکه آیا هوکاری اوی که ایوه هاتونه دره و بوچه ده گره تاو دیره پیشکی من به خیراتنی کاچ شری بیروز نونر حبک الله امریکا و کانادا و تو وعرها قوری داره از خوشهی تنکات عالی پنابر سیاسی که ده ساله لترکیه یه و دست خوشیش لتلویزیون تیش بکم که هم برنامه پیکینان یا بو روشی پنابران پنابران دنیای دایش لقفان منال رسمی چرا و و این مجبت و من خصه و باست و خواست و مشکلات کان خومان لتلویزیون تیش بیا بو بیمران و گویدارانی خلیجنی کش پاست بکن سپاس هم بکن نسبت به تسکرکت براستین او نخراتانه که امن به نرسمه و او نخراتانه که امن نخواته چونم لگل و نخیه و سیمانگی پیش که تحسون مان کرد و چند روزی که گذاشته ما بداخل سی روز اقتصاد مان کرد و بعد ارگاه یورل آنکارا پای تخت دولتی ترکیه براستین اونا اکثریت هر زوری دیوان حمویان کلمه بستخاف کرد بون اما حمویان اندامان و لانگیران و حتی اندام رسمی پارت سیاسی کانی روچلاتی کردستان بون و یک الان پارتانا هر دو بال حزب دموکرات و هر دو بال کمالکان بون و اما براستین دیر و گرفتی اما لترکیه فقط اینا لوان سازمان ملل و لوان سازمان نتوایی گیترکان و قبولی به دماغ و سیمان و حتی سیروش های ورد گیرن اما بداخل که گرفت گیرم لترکیه لسازمان ملل دیتا پیش اوش لبرد چشورکانی به تعدادی کانادا و امریکا و استرالیا و اعتدالن و پیوندی سیاسی تان لگل احزاب سیاسی کان روشلاتی کدستان های بوی اولادانه ناتوانن کسان اکلای بگه یکی پیرندی سیاسی لگن حضب سیاسی اکان روشلاتی کدستان هیا بوی همه و هم به اکی جاران جاروبار اولادان اروپاییش دین اوشی به زور زحمت پنابران سیاسی کل ترکیه ورده گیرن لگل به هایی اونا زنم جنبش سرز و مسیحی اکان و چند قشتی دیگه ورده گیرن و آقای که پسیاری دوی مکت کردن و یا کسانی که حمود الله ترکیه براسته مثل چیشه سیاسی هن هیا ترکیه ایران بده دیلن دین
يعني هاي خوان بين خوش برونا أوروبا وزندقية كي بقى لخويا عندهم كل خيار لخويا عند بيانا جايشين بأوروبا بيجينا بحمو مختلف حدثكان وألمان دكان خويا براسي عمن استا نتهم تشخيص من أول كحمي نحمي عن كشيء تسيوني عندك هاي بقى بقول كجناب كارمي بيان خوش بين برونا أوروبا بيجينا او زندگی خیالی هایی که با خویان پرچاک خویان گفتیانه و هم دیگه راستین اصیلت هر از روی هم که کردکان سیاسی هم بلین مشکلی سیاسی هم هیر ناتانون لیران در زندگی بکن که ایران بسی دیلن بین توکیه او زندگی هنده نخوشه و مشکلیت و مبار روانی و معاشتی و حتی امنیتی در وقت بکن بله كاغ علي خليلي وك دوين برسيارج لا جنابت دموي اول جنابت برسمك بقشتي داوا كاري ايوا لا حزب رخرا وكان لا سازمانو لا ان جي وكان بقشتي لو اني كتشالاك لواري ما في مروفو داوا كاري تانشي وتاتشند داوا كاركاني خوتان غاندوت اول انانا بو اويك هولك تامبو بدري بوی که چی دی که جیانو لولاتی که وقت ترکیه به فیرانه چیه که به پیه که اگ داود باسی کرد جنابت ماوی 10 ساله لترکیه نشتجیه و تایستان نتوانی و بی با اروپا یا اولاتی که دلخوازی خوتا چه داوکاره که لو هیزو لعنانه هیا؟ برای جنابت خیلی داوخوازی هم او سازمان تواوی سازمان انسان دوست این جوه کانو به طیبتی هست هرچار لایان حزب قوانم براستی ما پی خوشه به در پشتوانی لما بکن براستی حیف هم زیده لویدی هم نشن لیره طاقت ببینن براستی عمر ما بخورایی ده چست کس اگنی هم پشتوانی لما بکن پنابر کرگلگ لبار روی عزیت من آوانه چون نبونا پشتوانی ایرو روژه هم شوی مشکلاتانه دبن یرو روزی هم پنابره که پنابره دبینیم گویدم وک مثلا فاسا یا قشره یا و کیسه که جدا و کیسه سیاسی و آوانه براستی کیسه که اونده مازان چننن براستی بسفاله که آوانه رحب بین یعنی پتیده آنجیلی بچن آیا پنابره که کرد و پنابره که سیاسی که براستی نشید لکنانه که اوه بر ایشیان خواهی بکن دوی لو وزم خواسته جیان خواهد داره اوشی نبونه حقیق شغل تا چننه هم مشکلات امنیتی تا هیه مشکلات مادی تا هیه اولی روانی تا توایی و خرابی تا هیه روانی براستی هم به طول جان و احتیاجی به پشتوانی تا اینجا هنه و به تایباتی هر سالان حضر بله زور سپاس با هر دو برایز علی خلیلی پنابری سیاسی کرد لترکیه و داودی مصطفی نجات پنابری سیاسی کرد لترکیه کاتیک شادتان با باوت دخوازم لا خدمت برایسکا شریفی بهروز چالاکی سیاسی و برپرسی میزگردی ایراندم وک دوائین پرسیار بداخل وکاتی برنامه کمان کتایی پیهاتو باسی لوکر که شریفی بهروز که امریکا و کانادا و استرالیا او کسانی که وک چالاکی سیاسی دانوی کیسکان ور بجیره و سردمان او لعنی که اوان بوناوه و خو تحویل دادن که سردمانک اولانه خباتی چکداری کردو دفاعی چکدارانه کردو لبران بر رژیم داجیر کرکنده اوانه ور ناجیرن و استا نه حزب دموکرات و نه کمالکان و لانکانی کردستانی روشالات بگشتی دفاعی چکدارانه و خباتی چکدارانه ولانه و استا بردوام نیا هو کار چیه بو اوی که استاکا پاش او همو سالا ولانانی خباتی چکداریش استا امریکا و کانادا و استرالیا کردکان ور نگرن ببیانوی اوی که سردمانیک اولانان خباتی چکداریان کردو و آیا اوی که برستان اگه دربن هیچ هنگاویگ نراو بو اوی که وگوی که بازدکن اولانان لیستی رش دابن هیچ هنگاویگ نراو بو اوی که اولانان لیستی رش بینه داره کاک جمال من هر وقت پیشتری جام مجبور پیکر پیم خوشا بگرم او بو چشانی که اولاتانی
اروپایی امریکایی و استرالیا هەر لە زۆر سەردەمانەوە بوو ئەو حزب لایەنانە یا بۆ لایەنگرانی حزب لایەنانە دروستیان کردووە کە بەتەمایەتن بۆ دەرەوڵات بوو من لەبیرمە و سەردەمانی کە ئێمەدا هاتین بۆ دەرەوڵات سەرەتای نەوەتەکان یەکێک لە پرسەکان یا یەکێک لەو ڕێگایانەی کە تۆ بێ وڵاتی چۆکانەدا بێ ئەو دەمیشە و گرفتە هەبوو ئەوە بوو کە تۆ خۆت بە بڵین وەک کەیسی عالەلی نەداوە یعنی کەیسەکەت زۆرێک باکە کوتبات من چەکدار نەبووم ئەو وەختێ کە زانی بەیان تۆ چەکداری و چەکت هەڵگرتەوە بێگومانە وەختیش پێشیان پێدەگرتی کەوا بوو چێشەی پەنابەری ئەگەر هیندێ جاریش لە باری مرۆڤایەتی و لەوانەیە شلیان کرد بێندێ وڵات کە بزانن قەیرانی مرۆڤایەتی هەیە بەسەر ئێستا لەوانەیە ئەو شلکردنە کە نسبەت بە ئاوارەکانی سووریا هەبێ نسبەت بە وڵاتانی تر نەبێت بە تێپەڕبوونی زەمان ئەوانە ئاڵوگۆڕیان بەسەردا هێنا و ئەو هیندێک توندیان کردوتەوە ئێستا کە ئێمە ئەو کێشەمان هەیە هەر وەک پێشتر باسم کرد کێشەکە لەوە سەرچاوە دەگرێت کە ئەو حیزبانی یەک پێشتر ئەو حزب لایەنانە زانە کە حزب لایەن ڕۆژهەڵاتی کوردستان ئێرانەکانیش بگراوە هاوکات حزب لایەنە کوردیەکانی تر لە بچەکانی تری کوردستان و تامیلەکانیش دەگرێتەوە کولیمبیاکان دەگرێتەوە و هەر کەسێکیش کە بەجێ حکومەتێک شەڕی چەکداری کردبێ ئێمە ئەوانە بە جۆرێک مشکلیان بۆ ساز کراوە جەبووە ئێمە تەنیا ئەوە نیە کە تۆ سەردەمانێک شەڕی چەکداری تر لە ئێستا نایکەی دەگەڕێتەوە بۆی کە یەک ئێستا تۆ هەڵسوکەوت و لێدوان و هەڵوێستی و حزبە ئێستاش گرینگە هەروەک باسم کرد ئەگەچی شەڕی چەکداری نەکەی بەڵام مادام لە بەرنامەدا ڕوخانی ڕژیمت لە بەرنامەدا بێ حکومەتی ناوەندیەوە ئەو بۆ خۆی بە جۆرێک ئەو نوع لە ڕوانگەی ئەوروپاکان و لە ڕوانگەیمەوە مشەخەسە کە ئێمە پێمان وایە تەنیا بە خڕوخان و لابرنی ئەو ڕژیمە ئێمە دەتوانین دیموکراسی و ئازادی دەستەبەر بکەین لێران بەڵام لە ڕوانگەی خۆیانەوە ئەوان پێیان وایە کە بە جۆرێک بێدەنگی نیشاندان لەوەی کە حزب لایەنە کە خوازیاری ڕوخانی حکومەتی ناوەندینە و ئەوانە کەسانە کە سەرەوە حزبانانن بێنێ ئێرە بە جۆرێک پشتیوانی کردن لە سیاسەتی و حزبانە بۆ ڕوخانی ئەو ڕژیمانەیە بۆ هێنانە ئارای نائارامی لە وڵاتانەیە جا بۆیە ئەوانە ئێستا نەتەنیا هەر شەڕی چەکداریان کردوتە بەهانە بەڵکو هیندە بەهانەی تریشیان لەدەستدایە کە ئەوە هەر کەسێکە شوعاری ڕوخانی ڕژیمێک بدات ئەوەش بۆ خۆی دەتوانێت بێتە گرفتێک بۆ ئەو پەنابەرانە بەڵام ئێستا چارەی پەنابەرەکان چییە ئێمە وەک حزبی دیموکراتی کوردستانی ئێران بۆ خۆم کە ئەو بەرپرسایەتیم لە ستۆ بووە حەولێکی زۆرمان لە هەردوو وڵاتداوە لە سەتێکی زۆر باڵادا ئێمە هەویستمانە کێشە چارەسەر بکەین بەڵام هەروشی پێشتر باسم کرد کێشەکە فەقەت کێشە و تەنیا کێشەی ئێمە نییە کێشەکە دەگەڕێتەوە بۆ یاسایەکی پەنابەری ئەو یاسایە دەبێت لە سەتر پارلمان و ئەوەدا بگۆڕدرێ و ئەو ئاڵوگۆڕانەش پێویستیان بە لێکدانەوەی زۆر لایەنی ئەمنی ئەو وڵاتانەوە هەیە کە بەو تەماس و پەیوەندیانەی کە لەگەڵ لایەنە جوارە و جۆرەکان بەشی پەنابەری بەشی وەزارەتی دەرەوە بەشی ئەمنیەتی وڵاتەکان بە تایبەتی کانادا و ئەمریکا قسەکراوە گۆڕینی وەها یاسایەک و هەروەها تەماسگرتن لەگەڵ زۆر ئێنجیئۆی زۆر بەرچاو بەناوبانگی ئەو وڵاتانە کە ئەو گرفتە بە جۆرێک ئەوانیشی گرتوتەوە ئەوانە پێیان وایە کە کێشەیەکی ئاسانی و چارەسەریەکەشی زۆر ئاسانی پێویستی بە ئاڵوگۆڕێکی بەرچاوی یاسا لە پارلمان و کۆنگرێسی ئەو وڵاتانەدا هەیە بەڵام بسەرەڕایەوەش ئایا چارەسەری یا بڵین ئەو پەنابەرانەی کە گرفتێ و مشکلن چۆن دەتوانن چارە مشکلی خۆیان حەڵکەن من وەک تەجروبەی شەخسی خۆم من پێم وابێ ئەو پەنابەرانەی واکە دەبی فکر لە چوون بۆ وڵاتانی ئەوروپایی بکەنەوە بۆی کەلانێکم لەو کێشە کە قەیرانەی کە تێیدا نە دە ساڵ یا بڵێن پێنج ساڵ تووشی بوونە نەتزیاتیان بێ بچوون بۆ وڵاتایەکە کە ئەو گرفتیان بۆ ساز ناکە ئەوانەی واکە خۆیان ئاشکرا کردو کە سەر بەلایەنی سیاسینە من ناڵم ئەوانە نکۆڵیدەوە بکەن کە سەر بە حزبێکی سیاسی بەڵام بێگومان ئەوانە بۆ قوتاربوون لەو وەزعەتی تێیدا نە باشتر بیر لە شتێکتر بکەنەوە بزانن کە یاسای پەنابەری لە چوارچێوەی نەتەوە گرتوەکاندا چ دەخوازێ ئەوان دە لەو چوارچێوەدا هەڵسوکەوت بکەن و داوای پەنابەری خۆیان پێشکەش بکەن پێم وابێ تا ئەو جیر و گرفتە حەل دەبێت تا ئەو کێشەیە حەل دەبێت کە وابێ ناچیە ئاڵوگۆڕی بەسەردا بێت چم هەروەک پێشتر باسم کە ڕۆژ بەگەڵ ڕۆژ یاسای پەنابەری تونتر و تیشتر دەبێتەوە من پێم باشترە کە ئەوانە خۆیان لەگەڵ ئەو یاسانە بگونجێنن کە بە نیسبەت پەنابەران لە وڵاتانە لە خودی سازمانی ملللدایە لە نەتەوە گرتوەکاندا لە ئارادایە باشترین گونجا و باشترین چارە بۆ ئەو مەسەلە ئەوەیە یانە خێر زۆر جار دەتوانن لایەنەکان ئەو کەست پەناخوازەکان کەیسێکی پەنابەری بدەم بەڵام بەبێ ئەوەی کە خۆیان بەسەر بە لایەنێکی سیاسیەوە گرێ بدەن و ئەوەش دەتوانێت ڕێگایەک بووی کە هەم لەلایەکی وە
کیسی پنابرکان تعویدی سال رخ رایی نتوه گرتو کم دن بشی پنابرکی و هم لیا چی تری شوی لولا تاره تر گرفتیم با دروست نبی او دتوانی رگا تاره چی بلین کاتی بیتا لو چشه نزاتی من دبی الانی کم دگین او مرحلی که ایدی کردی اما خلچی اما حوالات یعنی اما پیویز دن چی تر حلو دای ولاتانی تر بنو لنهای دا لولاتی خوین لزیدی خوین لنشتمانی خوین با سودی و با بخاطر زمی جیان بکن و هیوادارم که او تبینیانا کافی بید بلان پشته چی تر که اگر مزار ما بید لسر مسئله لیستی رش پیم باشه که اگر شریف اگر باسه که آیت تا چند و بوتا باسه اگر بتایی بتی لهندگ لطور کمالایت کند که حزب دیموکرات و کمالکان لیستی رش دانو بوی او پناورانا گرفتیم با ساز بو سر رای اوی که حزب لعنه کان پشجیریان داو بو کسانه که داوی پشجیریان کردو بلام استا اولاتانه دلن او حزبانه للیستی رج دن بوی او کسانه ورناجیرن و بتایبتی لیه تور کمالایتی کان دا دنگ دانوی هی زوری هبو جناب دگر زیاتر شی کردنو من بو بکیل سر او مسئله که او لیستی رجت چیه براست؟ بله زیاره و من او شیکنانی پیشتر کردم یا ساکانم شیکرده و که یا او اولستانی ولاتانی درول و سر تاو دگری که اساس ولاتانا او حال دگری که پیش بولن سیاسی هنی بگم بله اوی که باست کرد لیستی رشو هاین دلو یونانی برایش ل برنامه که دا اما جام پیکرد براستی اما شتک من نیه بنیه وی لیستی رش ل که حزب ولاتانی سیاسی کنی کرد روشلاتی کرد روشلات بگری تو اما لامریکا و کانادا خوب لیست من هست لیست تروریستی من هست و حزب لعنه مشخص دو لیست ندانه بلام او حزب لعنه نی که آما جام پیکردن لروشلاتی کردستان جال حزبی که مشخصا لیست تروریستی دایا اما هیچ رخواه و لعنه چی سیاسی و من دتوانم بدل نیا و با حزب دموکرات کردستان ایران خصب کم که شانازی و بابو لو حزب داوی ساشر اندام و برپشتانیتی ما بو او انا هیچ وقت لیستی تروریستی ده نبونه و یستاج نینا و لیستی رشیش اگه ما بستر لیستی تروریستی شتی و بونینیا زور که زور لپن اخوازان او لیک دانوان هی بو نامانه به تابیتی بوانده تیه که به هوی او که زناب دیا او کسی که پن اخوازا سر به حزبی شاو کاری حزبی کردو حزبش لرابر دو ده هنگه کردوی کردو که نگوی کردوی تروریستی نه بلان لشکل شوی کردوی بلین تقداری او انا لان خوان تعریفیش تایبتیان بو کردوی تروریستی یعنی تو قانو ترساندن هیا خب دیار اومن لگلو نینا بلام هاو که لگلو شو لگدانوی خوانا بلام بو معنی نیا که او حزبانا لگلو پی تروریستی دانا و تم اگر او بیت بیگو من گروپ یک یعنی که تو پی تروریستی و چشه تایبتی بو دروشت بی و اما برپرسانی حزبی اما لأوروپا و لأمریکا ولا کاناداش برداوم سفر هات شو دکنو چاپی کوتن دکن ساعتی زور بالا دا و او هیچ گرفت نی بلان گرفت که گرفت چی پنابری و یک دان او کش د چوار چی بیاسای پنابری ولاتان دا یک بدا خور و باسب کرد هم حزب کان دغه ته همجو کسانه که سر بو حزب اننه دنا لیست یک بنوی یعنی لیست چی رش وجود نی که او حزبانه که باس کران حزبانه وشرات کوستان تی دابن تنیا هر وقت ما جنبی که دگرگ تو بیاس پنه بنیان و میش دارش کس باست اند کم که او در فتره خسا که براسی لسر او پرس باز بکری و هیوا دارم کارون کنوی کافی بدره به لوباره و هیوا داریشم که پنه بنیانی کرد به تایبیتی پنه بنیان روشلات کمستان هر شونه چی هن همیشه هر سلام دونی هیوا دارم که لوازه تا هر سویت نزاتی هم دستی باش خوش بید زور سپاس با برستان برست شریفی بهروز چلکی سیاسی و برپرسی میزی گردیران که تیک شادت به هر سرکوتوبی خوشویستان بمشیوه گیشتینا کتایی برنامه تایبتی امشو که ببانی روژی جیهانی پنابران و آماده کرابو جارکی دی که او روژه لهمو پنابران پیروز به هیوه دارین او ویستو دا خوازه پنابران هیانه به تایبتی پنابرانی کرد پی بگن هر وکی که شریف بهروزی جامعه پیدا اوی که باس دکره به نوی لیستی رش لانی کم لسر حزبی دموکرات و کمالکان بونی نیا و اوشتا دور لراستی و لواقع او زور جار برپرسانی حزبی لکانادا و امریکا و لاسترالیا
دیدار و شاو پیکوتن انجام دادن لسطح زور سروده لگل برپرسانی پارلمان کانو زور کسانی سطح سری اولاتانه. زور سپاس بو همو لیکتان که لگل من بون با او برنامه تا برنامه اکی دیکه و تا دیدار اکی دیکه شبکی خوشتان با آواد.